سڵاوتان لێبێتن. دیارە وەک ئامادەکاری بۆ کۆنگرەی پێنجەمی کۆمەڵی دادگەری کوردستان، لە ئێستادا کۆبوونەوەی گشتی لە مەڵبەندی سۆرانی کۆمەڵی دادگەری بەڕێوە ئەچێتن بۆ هەڵبژاردنی ئەندامانی کۆنگرە بۆ بەشداریکردن لە کۆنگرەی پێنجەمی کۆمەڵی دادگەری کوردستان. بۆ زانیاری زیاتر و قسەکردن لەسەر بەڕێوەبچوونی کارەکانیان ئەچمە لای بەڕێز مامۆستا کەمال هەمزە، سەرپەرشتیاری لێژنە. مامۆستا، ئەگەر بێیتە ئێرانە، سڵاوت لێبێتن. ئامادەکاریەکان لە چ ئاستێکدانە بۆ کۆنگرەی پێنجەمی کۆمەڵی دادگەری؟ بە ناوی خوای بەخشندەی میهرەبان. کۆمەڵی دادگەری کوردستان بڕیاری داوە کۆنگرە بە پێی پەیڕەوی ناوخۆی کە 4 ساڵ جارێک کە دەبەسترێ، کۆنگرەی خۆی ببەستێ. ئەو کۆنگرەیە چەند مانجێکی کەم لە کاتی خۆی دوا دەکەوێت، ئەویش بەهۆی هەڵبژاردنەکانی، ئەنجامدانی هەڵبژاردنەکانی پەرلەمانی عێراق. لە مانجی چوارەوە لیژنەی باڵای ئامادەکاری کۆنگرە دەست بەکار بووە. ئامادەکاریەکانمان بە باشی دەست پێ کردووە. ئامادەسازین لە بۆ ئەنجامدانی کۆبوونەوەی گشتی لە مەڵبەندەکانی کۆمەڵی دادگەری کوردستان و ئەندامانی هەموو ئۆرگانەکانی دیکەی سنووری مەڵبەندەکان. بۆ ئەم مەبەستە کۆبوونەوەی گشتی لە سنووری مەڵبەندەکان ئەنجام دەدەین، لە سنووری ئۆرگانەکان ئەنجام دەدەین. یەکەم مەڵبەندیش کە کۆبوونەوەی گشتیمان تێدا دەست پێ کرد، بە سوپاسەوە مەڵبەندی سۆرانی کۆمەڵی دادگەری کوردستانە کە ئەوڕۆ 1/5/2025 یەکەم کۆبوونەوەی گشتی لەو سنووری مەڵبەندی سۆران لە دوو شوێن، لە سۆران و لە خەلیفان، بەڕێوە دەچێت. زۆر باشە مامۆستا، کۆنگرە لە لای کۆمەڵی دادگەری چی دەگەیەنێتن؟ کۆنگرە لە کۆمەڵی دادگەری و لە هەموو حزبێکی سیاسی محەتەیەکە، هەم پابندیە بە یاسا و ڕێکارەکان کە لە ئەو وڵاتەدا بەرکارن، هەم یاسای حزبەکانی پەرلەمانی کوردستان ژمارە 17 ساڵی 93، هەم یاسای حزبەکان و پارتە سیاسەکانی عێراق کە یاسای ژمارە 36 ساڵی 2015. سەرباری ئەوە، کۆنگرە لە کۆمەڵی ئیسلامی پابندیە بە پەیڕەوی ناوخۆی کە 4 سەر جارێک پێویستە کۆنگرە ببەستێ. کۆنگرە وێزگەی تێدا وەستان و چاو بەخۆ گێڕانەوە و خوێندنەوەی واقعی ئێستایە و دانانی پلانە لە بۆ داهاتوو. کۆنگرە لە کۆمەڵی دادگەریدا حیسابکردنە لە بۆ ڕای ئەندامانی. لەبەر ئەوە کۆبوونەوەی گشتی پێش کۆنگرە دەبەستی، چونکە لەوێوە ڕایەڵەکانی خوارەوە، ئەندامەکانی خواری خوارەوەی حزب، لە ئەندامانی بنکەی خوارەوەی حزب دەست پێ دەکرێت کە تێیدا ڕا و سەرنج و پێشنیاری خۆیان دەدەنە ئەندام، دەدەنە حزب و نوێنەری خۆیان لە بۆ کۆنگرە هەڵدەبژێرن. لە کۆبوونەوە گشتیەکان چی بەڕێوەچێتن، چی کارێک ئەکرێتن زیاتر؟ لە کۆبوونەوە گشتیەکان سێ خاڵی سەرەکی هەن کە زۆر گرنگن. یەکەمیان، ئەندامان نوێنەری خۆیان لە کۆنگرە هەڵدەبژێرن، نوێنەرانیان دەنێرنە کۆنگرە. خاڵی دووەم، ڕاپرسی بە ئەندامان دەکرێت لەسەر چەند تەوەرەیەکی گرنگ و هەستیار، ڕاو سەرنجی ئەندامان وەردەگیرێ و دیسان پێشنیار و ڕای ئەندامان لە بۆ داهاتووی کۆمەڵ، لە 4 ساڵی داهاتوو کۆمەڵ چی بکە، وەردەگیرێ. ڕاپرسیەک ئەنجامدرا، ئەم ڕاپرسیە بۆچی بوو؟ ئەو ڕاپرسیە کۆمەڵێک پرسیاری جەوهری تێدایە، کۆمەڵێک پرسیاری تێدایە دەربارەی بنیادی کۆمەڵ، دەربارەی سیاستی کۆمەڵ، دەرباری بڕیارە مەفسەلیەکانی کۆمەڵ، بڕیارە جونگەیەکانی کۆمەڵ، کە هەندێک بڕیاری تێدا هەن لە محەتەی کاری حزبایەتی گرنگن دایتی. ڕاو سەرنجی ئەندامانی لێوەردەگیرێ ئایا ڕایان چیە لەسەر ئەو بابەتانە و دیسان لە بۆ داهاتوو کۆمەڵ چی بکە لە کۆمەڵێک تەوەردا. پرسیارەکان زیاتر لەو تەوەرانە دەسوڕێنەوە. ئێستا هیچ وادەیەک دیاری کراوە بۆ ئەنجامدانی کۆنگرەیان ئێستا تەنها کۆبوونەوە گشتیەکان بەڕێوەچن و دواتر؟ نەخێر، ئێستا جارێ ئەمڕۆ یەکەم ڕۆژی ئەنجامدانی کۆبوونەوە گشتیەکانە. دوای تێپەڕبوونی بەشێکی کۆبوونەوە گشتیەکان، ئەو کات لیژنەی باڵای ئامادەکاری کۆنگرە پێشنیاری شوێن کاتی بەستنی کۆنگرە دەداتە ئەنجومەنی باڵا. لەو کات سەرکردایەتی بڕیاری خۆی دەدا کە کۆنگری داهاتوو بە تەحدید ڕۆژەکەی کەی دەبەستێ. سپاس بۆ مامۆستا کەمال هەمزە، سەرپەرشتیاری لیژنەی ئامادەکاری کۆنگرەی پێنجەمی کۆمەڵی. سەلامەت یاخوا. بەڵێ، ئەوەی کە باسی کرد مامۆستا کەمال زیاتر باسکردن بوو لە بەڕێوەچوونی کۆبوونەوە گشتیەکان لە کەمڕۆ وەکو یەکەم مەڵبەند لە مەڵبەندی سۆرانی کۆمەڵی دادگەری بەڕێوەچوو بۆ ئامادەکاری بۆ کۆنگرەی پێنجەمی کۆمەڵی دادگەری کوردستان کەوا بڕیارە ئەنجام بدرێتن. وەکە بینین لە ئێستادا بەشێکی زۆر لە ئەندامانی کۆمەڵی دادگەری کوردستان لە مەڵبەندی سۆرانی کۆمەڵ ئامادەیان هەیە. پاش کەمێکتر ئەندامانی کۆنگرە لەم کۆبوونەوە گشتیانە هەڵ ئەبژێرن. ئەمێ ئاماژە بەوەش بدەم، لە ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی دادگەریش بە هەمان شێوە کۆبوونەوەی گشتی بەڕێوە ئەچێتن لە ئێستادا لە سۆران و هەم لە. ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی دادگەری لە هەردوو شوێنەکە کۆبوونەوەی گشتی بەڕێوە ئەچێتن و ئەندامانی کۆنگرە هەڵئەبژێردرێن بۆ بەشداریکردنیان لە کۆنگرەی پێنجەمی کۆمەڵی دادگەری کوردستان. بەڵێ من ئەگەڕێمەوە لای ئێوە.